سڵاوتان لێبێ هاوڕێیان، لە ڤیدیۆی دووهەم لە باسکردن یان شەرحکردنی بەرنامەی Microsoft Word بەردەوامین. لە ڤیدیۆی کۆتایی ئەم بەشەمان هەمووی تەواو کرد، بەشی Home مان هەمووی تەواو کرد. ئێستا ئەڕۆینە سەر بەشی Insert. وەکو وتمان هەوڵەدەین زیاتر باسی ئەو شتانە بکەین کە زۆر گرنگە و بەکارمان دێت لە ژیانی ڕۆژانەمانە. دێنە سەر ئەم بەشە، لە لای چەپەوە دەست پێ ئەکەین. وەکو ئەبینین نووسراوە Cover Page. جا تۆ هەر بۆ نمونە تۆ مەلزەمەیەکە نووسیت، بەحسێکە نووسیت، ڕیپۆرتێکە نووسیت، هەر شتی کتێبێکە نووسیت، هەر شتێکە نووسیت، پێویستە بەرگی هەبێت. بۆیە دەمرا کە ئەگەر ویستمان بەرگی بۆ دانێین، کلیک لە Cover Page ئەکەین. وەکو بینین چەندین cover ی حازری ئامادەکراوی بۆمان داناوە، ئەتوانین بەکاریان بهێنین. وەکو بینین ئەم cover انەمان هەیە، ئەتوانین بەکاریان بهێنین. لەو نادەستکاریان بکەین کە هەڵمان بژارد، ئەمە لە سفرەوە دەست پێکات. وەکو ئەبینن، با دیاریکین بۆتان، ئەمە ئیترە بێتە document ەکە، ئەمە بێتە title ەکە و لە سفرەوە دەست پێ ئەکات. ئەگەر page number ی هەبێت، ئیتر تۆ ئەتوانی بە دڵی خۆوە دەستکاری ئەمانە بکەیت و ناوی کتێبەکەت، بەحسەکەت یان هەر شتێک کە خۆت بتەوێت دیارەکۆ بینن. Page number ەکەت بۆ حسێب ناکە، cover ەکەت بۆ حسێب ناکە، page number بە 0 بۆتی دانێ. ئەوە page number با دەچین، ئەوە cover page. اینجا ئەگەر ویستمان لاپەڕەیەکی بەتاڵ add بکەینەوە، تەنها کلیک لە blank page ەکەین، ئەوە لاپەڕەیەکی بەتاڵمان بۆ add ەکات. اینجا ئەمەمان هەیە break page، کۆتایی لە نێوان page ەکانە. ئەمە page ەکان ئەکات بە با بڵێن کوتەوە، یان وەکو page ێکی تری بۆ زیاد دەکات. اینجا دێنە سەر بێنە سەر table، با بڕێنە سەری سەرەوە لەوێ، با هەنگاوانە بگەڕێنەوە کە کردمان. دێنە سەر table. Table چی؟ ئەگەر تۆ بۆ نمونە خشتەیەکت ویست، بەحسێک یان report ێکە، شتێکە نووسی، جا زۆربەی ئەوانە پێویستیان بە خشتەیە. ئەگەر تۆ ویستت خشتەیەک دابنێیت کە خۆت شتەکانی تێدا داخل بکەیت، ئەوە پێویستت بە table ە بێ. لەملا کلیک لە table ەکەین. اینجا وەکو ئەبینین ماوسەکە ئاها لەسەری ئەسوڕێنین، ئەوانەی سەرۆ ژمارەی column ەکان دیاریەکات، ئەگەر بینە خوارەوە ژمارەی row ەکان. وەکو ئەبینین ئێمە ئەتوانین ئابەم شێوە table ێک add بکەین. جا ڕێک ئەمان باتە سەر بەشی دیزین کە table ەکە تەواو، کە table ەکەت add کرد، لەمێ هەنێک دیزاینی ئامادەکراوی بۆ داناوی، ئەتوانی بەکاریان بهێنی وەکو ئەبینیت. اینجا ئەتوانین بۆ نمونە ئەگەر یەک خانەمان ویست تەنها یەک خانەیان ڕەنگ بکەین. جا هاوڕێیان، هەن ئەم شتانم لە کۆرسەکانی تری وەکو Microsoft Excel و Microsoft PowerPoint ە باس کردووە. جا تۆ ئەگەر ئەتوانی هەر هەمویان سەیکەی، شتەکان تقریبا لە یەک ئەچن. بۆ نمونە تۆ شارەزاییت لە PowerPoint هەبێت، ئەوە شارەزایەتیش لە Word هەیە و شارەزاییت لە Excel هەبێت، شارەزاییت لەم دوانە هەیە، شارەزاییت لە Word هەبێت، کەمێک شارەزاییت ئەبێت لە PowerPoint، بەو شێوە. ئیتر ئەمە خەتی نێوانیان دیاریەکات کە ئایا پان بێت یان وەکۆ بینن. ئەتوانین خەتی نێوان table ەکان، خشتەکان یان cell ەکان دیاری بکەین ئابۆ شێوە. اینجا ئەمە پانیەکەیەتی، ئەوەی سەر جۆریەکەی بوو ئابۆ شێوە. اینجا border ەکان، ئەوانەی چواردەوری ئەتوانین border ی بۆ دانین، ئەتوانین لای بین. با بگەڕێینەوە سەر بەشەکەی خۆمان. لە table ەکەیە و ئەبینین ئەتوانیت table ێک ئەگەر ویستت ئەتوانی بە ژمارە بۆ پێ ئەڵێن پێنج خانە بێت و دوو row بێت، یعنی دوو row ی هەبێت، دوو خانەی هەبێت لە خوارەوە، پێنج خانەی هەبێت لەسەرەوە. بەو شێوە توانی بە ژمارە بۆی داخل کەیان، ئەتوانین لەم شێوە بە شێوەیەکی خێرا داخلی کەی.. وەکو بین لەم لە ئەتوانین لە Excel یشەوە لە Excel sheet ێک بهێنین بیکەین بە table، یان هەنێک لەم لە quick table ە کە خۆی ئامادە کراوە ئەم table انە، تۆ توانی ڕێک add یکەی بەم شێوە. بۆ نمونە ئەمە ژمارەکانی ڕۆژەکانی هەفتەیە و ئیتر بەپێی ئەم شێوەیە گەر تۆ ئیشەکەت بەم شێوە بوو، ئەتوانی ڕێک add یکەی بێ ئەوەی خۆت ئەزیەت بکێشی. اینجا بەشی دووەمان هەیە، بەشی ئەم لامان هەیە کە picture ە، چۆن بتوانین وێنەیەک بهێنینە ناو Microsoft Word ەوە. تەنها کلیک لە picture ەکەین، کلیک لە picture ەکەین، file مان بۆ کاتەوە، file ئەمان باتە سەر file ەکانی خۆمان. تۆش ئەو وێنە هەڵەبژێری کە ئەتەوێت و double click ی لەکەی یان insert یەکەی، ئەوە ڕێک وێنەکەت بۆ ئەهێنێ. جایترە توانی بۆ نەبوو شێوە بچووکی کەیت و گەورەیەکی بۆ شێوە. ئەوەش بەشی ئەوە بوو. ئەتوانین لە ڕێگەی ئینتەرنێتەوە وێنە بهێنین، بەڵام نۆ شتێکی وەها نییە، بەکار نایەت زۆر. ئەتوانین shape بهێنین. Shape چییە؟ بۆ نە شێوە هەنێک بۆ نە تۆ لەوانەیە لە ئیشەکەتە پێویستت بە تیرێک هەبێت، بازنەیەک هەبێت، چوارگۆشەیەک هەبێت، چوزانم ئەستێرەیەک هەبێت، هەر شتێک هەبێت، تۆ توانی لەم بەشەی ئەم لا ئەو شتانە بەکاربهێنی. بۆ نمونە ئەم ئەستێرەمان هەیە، جا توانین ڕێکەمان باتە سەر بەشی دیزاینی ئەستێرەکە. ئەتوانین ڕێک لە مێ دیزاینەکەی بگۆڕین بەم شێوە، خۆی دیزاینی ئامادەکراوی پێمان داوە، یان ئەتوانین border ێکی چواردەوری یان ڕەنگەکەی بەو شێوە توانین بیگۆڕین، یان effect ەکەی کە effect ێکی 3D، یان بەم شێوە گەر بمانەوێت effect ێکی 3D پێ بدەین، ئاوها effect ێکی 3D پێ ئەدەین. دێنە سەر ئەم بەشەی ئەمێ smart chart. Smart chart مان هەیە. ئەگەر جا تۆ زیاتر لەو مەشروعانەی بەحسی تەخەڕوج و report و هەنێ ئەم شتانە هەیە، smart chart و ئەمانە ئەبێ بەکار بێت و پێویستە بەکاربهێنین، ئیشەکەت وا پێویستەکە ئەمانە بەکاربێن. جا بەرنامەی Microsoft Word خۆشتی زۆر زۆر جوانی تێیە. ئەمە هەمووی نمونەیە، توانیت خۆ دانیشی سەیری کەی شێوەی بەکارهێنانی جوانە. بۆ نەتۆ ئەمە کلیک لەمە ئەکەی، OK یەکەی دێتە ئەمێ، ڕێکە توانین بۆ خۆت کلی هەر خانەیەکت ویست کە نووسراوە text، کلیکی لێ بکە و text ەکەی ناوی بگۆڕە بۆ شێوە ئا بۆ شێوە کلیکی لەلەو خانەکە بکە و text ەکەی ناوی بگۆڕە. لایتر دیزاینی هەیە، تۆ توانی بە دڵی خۆت شتەکان دەستکاری بکەیت. پێش بۆی پێشتر باسمان کردبوو، ئێستا لەمێ ئیشمان بەوە کەوت کە blank page ێک هەبێت، ڕێک blank page ێکمان بانگ کرد. گەشتینێکی بەڵێ گەشتینەوە smart chart بوو، گەشتنە chart. Chart ەکانیش زیاتر بۆ مامۆستای بیکاری و ئەوانە هەراو بەزمەیە کە flow وەکو probability و statistics و ئەو شتانی کە تێیەکە بۆنە ها ڕێژە و ڕێژەکاری و ئەو شتانە دەرەخە. تر ئەمە هەمووی chart ە، تۆ توانی بەکاریان بێنی وەک بینین ڕێک ئا دەبێت و file ێکی Excel ت بۆ ئەکاتەوە. جاتی تر تۆ لەسەر ئەگەر هەر شتێک گۆڕانکاری لەمێ بکەی، بۆ نە من category ئەمێ بگۆڕی، لەلاش category یەک ئەگۆڕێ، بۆ نە بیکەینە ڕەگ لەملاش لەولاش وەکۆ بینن. ئەگەر دیقەتان دابێت لەوێ گۆڕا کە ئەوەمان گۆڕی لەمێ ڕێک ئەوێ لەوێ گۆڕا. جا ئێستا شتێکی تر بۆ نمونە ئەگەر ئەم ژمارە بگۆڕین، ئەو ئەم chart ەی ئەمێ بۆ نمونە ئەگۆڕێت. جا سێ دانی تێیە وەکو بینین لەمێ ڕوونی کردوێتەوە. Series یەک، ئەوە series یەکە کە شینەکەیە، تێگەن؟ سێ ئەگەر ئەمە بگۆڕین، ئەم خانەی ئەم لا بگۆڕین، شینەکە ئەگۆڕێت ئا بەو شێوە. ئێستا ئەگەر بۆ نمونە ئەمە بکەین بە 10، ئا بەو شێوە ئەوە لە هەمووی زیاتر بوو. ئیتر تۆ توانی لەسەر بۆ نمونە تۆ مامۆسای هەر شتێکیت هەنێک داتات هەیە، ئەتوانی ئەمانە زیاد کەی، درۆم نەکردبێ، بەڵێ ئەتوانی زیادی کەی. تر تۆ هەر شتێکیت کۆمەڵێک زانیاریت هەیە ئەتوانیت. بەو شێوە تۆ ئەتوانیت بۆ شێوەک و کۆبینن لەم نامە ئەم دوانەمان زیاد کرد و داتامان پیدا. ئیتر تۆ بەپێی ئەو داتایانەی کە تۆ پێی ئەدەی، ئەو شتەکانت بۆ ڕێک ئەخات، شتەکانت بۆ ڕێک ئەخات و بە شێوەیەک کە لێی تێبگەی. جایتر ئالیەتی ئیشکردنی یان کۆنسێپتی ئیشکردنی هەمووی یەک شتە، تۆ تەنها شێوەکەیان ئەگۆڕێت. تۆ هەر chart ێک بهێنی، فایلێکی Excel ت بۆ ئەکاتەوە و تۆ شتەکان لە ناوی ئەگۆڕیت و ئەویش لەوێ ئەگۆڕێ. جا بۆ جوانکاری هەنێک شتی تیایە کە بۆ نمونە حازر و ئامادەیە و پێتی ئەدات. بۆ نمونە ئەمە chart ەیە بۆ جوانکاری، دیزاینەکان توانین بیان گۆڕیت، ئەو شتێکی زۆر ئاسانە. ئیتر بۆ نمونە ئەگەر تۆ فایلی Excel ەکەت داخست و نەتزانی، ئەتوانی کلیک لە edit data بکەیت لەمەیەک، جاتر فایلی Excel ەکەت بۆ دێتەوە بۆ ئەوەی بتوانیت داتاکان دەستکاری بکەیت. بۆ بەڕێزانی کە لە Excel نازانن، کۆرسێکی Excel مانیش کردوێتەوە لە کەناڵەکە، ئەتوانن بینەری بن. جارم لە هەرە توانی تر chart ەکە change کەی بۆ chart ێکی تر بۆ شێوە. دەتوانین ڕێک chart ەکە، بۆ داتات هەیە، داتاکەت داخل کردووە، بەڵام شێوەی chart ەکەت بە دڵ نییە، توانین ڕێک لەمێ change chart بکەی، لەمێ ڕێک ئەیخاتە سەر شێوەیەکی تر بۆت بە دڵی خۆت، هەر شتێک تۆ بتەوێت. ینی شتێکی زۆر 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 جوانە بۆ کەسانی کە ئیشیان پێیەکەوێت. بسڕینەوە، دێنە سەر screenshot. ئەمە ئەو screenshot انەیە کە لە ناو جیازەکەتە هەیە، یان ئەتوانی ئێستا ڕاستەوخۆ screenshot ێک بکەی. بۆ نمونە بۆ بەرنامانە ڕێکەتیە لەمێ دایەنێ و ئەیهێنێ. تر وەکو وێنە هەر ئەتوانی، بۆ نمونە ئەگەر ویست ڕاستەوخۆ screenshot بکەی، ئەو توانی ڕاستەوخۆ بیکەی، یان ئەتوانی وێنەیەک لە ناو device ەکەت یان جیازەکەت بێنیت و هیچ کێشەی نابێت. ئەم بەشانەی ئەملا زۆر ئیشمان پێیان نابێت، لەبەرەوەی شتی وایتیانە. ئەمە توانین لەم لە ڤیدۆیەک بێنی داینێ، بەڵام ئەمەش هیچمان پێ نابێت، لەبەرەوەی لە کتێب و بەحس و report و شتانە ڤیدۆ شتیتیان نییە. ئەمە ئەمانە لەم لە hyperlink، ئەگەر لینکێکت هەبوو ئەتەوێ add یکەی، توانی لەم لا لینکەکە add کەی. ئەم شتانیشمان پێیان ناکەوێ. دێنە سەر ئەم بەشە کە گرنگە، بەشی comment. ئەتوانی تۆ کلیکێک لەم لا بکەی، comment ێک بنووسیت بۆ شێوە هەر شتێک بێت لەو بەشەی فلانیە. بۆ نمونە تۆ حەز ناکەیت لە کتێبەکەیە یان لە بۆنە تۆ report ێکت هەیە بۆ کەسێکی نێریت کە سعی لەسەر بکات، ئەو ڕێک حەزت کرد هەندێک comment چی لەسەر بێت، هەندێک comment، ینی بوون هەندێک comment لەسەر ئەو لاپەڕەیەت هەیە، حەزەکەی کەسەکە بیبینیت و سەیریکە، ئەتوانی لەو شوێنەیە بینوسی. بەڵام لە کاتی پرینتیان لە هەر کاتی هەر شتێکی ترە دیار نادە، comment ەکان دیار نادە. تێگەن؟ بۆ شتە بەکاردێ. حەز ناکەیت لە لاپەڕەکە هەبێت ئەو شتانە، تەنها حەزێکی comment ێک، تێبینێ شتێکت هەیە لە لای وەکۆبین لای ڕاستەوە بەشێکی بۆ جیا کردەوە بۆ comment ەکان، بەشێکی بۆ جیا کردەوە بۆ comment ەکان، لای ڕاستەوە دەر comment ەکان ئەبینین و کەسەکە توانێت سەیری comment ەکان بکە بۆ شێوە. ئەوگەڕێنەوە، دێنە سەر بەشی header و footer و page number کە ئەمانە گرنگن بۆ ئەو کەسانە کە بەکاری هێنن، جا بەکاردێن. بۆنە تۆ لاپەڕێکت هەیە، ئەتەوێت header ێکی بۆ دانێ یان سەرەوە شتێکی بۆ بنووسی. جا سێ جۆرمان هەیە، سێ چوار جۆرێکمان هەیە. بۆ ئەگەر بیستت تەنها منە بەروارێکە، شتێکە ناوە، بۆنە تۆ وەرەقەیەکی دایرەی حکومی دانێ، زۆر جارە بینین بۆنە لەسەرەوە ناوی دایرەکەەوە شتانی تێیە. ئیتر تۆ بۆ نمونە ئەگەر ویست تەنها لە یەک لاوە شت هەبێت، ئەوە بەو شێوە توانین تەنها لە یەک لاوە بهێنین. شێوەی ترمان هەیە، ئەگەر بچینە سەر بەشی insert، هەیمانە بۆنە سێ خانەیە. لە خانەی یەکەم ئەتوانی شت بنووسی، لە خانەی دووهەم و هەروەها لە خانەی سێهەمە. جا کە ئەتباتە سەر بەشی دیزاین کە لە کاتی header ەکەیە، بۆ نمونە تۆ توانی لەیلا کلیک لە date بکەی بەروارەکەت بۆ هێنێ. بۆ نمونە ئەگەر تۆ author یان ناوی نووسەرەکە، ڕێک ناوی نووسەرەکە بۆ ئەهێنێ لەوێ. چیترمان هەیە؟ وەکو بینین file name و ئەمانە زیاتریشمان پێ ناکەوێت. Author ەکەش لەسەر ناوی بەرنامەکەی هێنێ. Auto text، document property، ئەو شتە بۆ نمونە خۆی هەنێک ئەو auto text ە لەسەر ناوی بەرنامەکە هەنێک خۆی هەنێک شت هەیە کە ئەیهێنێ. بۆ ناتوانانی picture ێک بهێنی لەسەرەوە داینەی بەو شێوە، بەڵام picture و ئەمانە جار وا هەیە گەر تۆ ویستت icon ێکە یان لۆگۆیەکە یان شتێکە، لۆگۆیەکی حکومیە، لۆگۆیەکی دایرەکەتە، لۆگۆیەکی کۆمپانیاکەتە کە لێی ئیشەکەی، توانی بە شێوەیەکی سم لۆگۆی بچووکم نییە، توانی لۆگۆیەکی بچووک بۆ نمونە لە ناوڕاست زیاتر بۆ ئیشانە بەکاردێ. تخوا بزان لۆگۆمان هەیە بۆ ئەوەی ڕوونیکینەوە بۆتان ئیشەکە چۆن چۆنیە. بەو شێوە سەمە زۆر گەورەیە، بەڵام بەڵیم بچووکی کەینەوە. لۆگۆی کەناڵەکەمانە. بەو شێوەیە، بەو شێوەیە بۆ نە تۆ ئیتر توانی لۆگۆکە بە دڵی خۆت بگۆڕی. تر لە مێو دەست ئەوانەمان باس کردووە پێشتر. جا ئەتوانین لەم لە margin یان ئەو space ی کە لە نێوان تۆ ئەگەر لەوانەیە بتەوێت space ی نێوان header ەکە و page ەکە زۆر بێت، لەوانەیە بتەوێت کەم بێت. بەڕای من کەم بێ باشترە، لەبەرەوەی زۆر لە paper ەکەیان لە وەرەقەکە نەکوژین. وەکۆ بینین بۆ شێوە تۆ توانیش دەمێ بنووسی هەرچی پێویست بینووسی. دێنە سەر بەشی insert header. ئیتر بۆ شێوەیە تۆ شتی زۆر تایە توانی بۆ خۆت تاقیکەیتەوە، هەمویان هەمان concept یان هەیە. ئیتر بۆ ئەو شێوە هەمویان هەمان concept یان هەیە و هەمان شتن. هەروەها footer مانیش هەیە. Footer زیاتر بۆ page number یان بۆ ئەو ژمارەی پەڕەکان. بۆ کلیک لەمە بکەین ئەوە بینین ژمارەی پەڕەکانمان لە خوارەوە بۆ دیاریەکات. هەروەها توانین مەسافەکەی کەم بکەینەوە، وەکۆ بینین توانین مەسافەکەی کەم بکەینەوە بەو شێوە. هەروەکو لە header یش ئەمان توانین شتمان دانا، توانین لە footer یش شت دانین. ئێستا دێنە سەر text box. Text box یش جا بۆ ئەوەی لە وەزعیەتی header و footer دەچی، تەنها وەکۆ بینن تەنها دوو کلیک بکە لەسەر paper ەکەیان لەسەر پەڕەکەی تر خۆی دەرەچێت لە شوێنە. تر page number یش پێویست ناکە باسیکەنە، بەوەی لە footer ە باسمان کرد هەمان ئیشن. Text box، text box شتێکی احتیادیە، چوارگۆشەیەکی نووسین ئەهێنێت و تەواو، هەر ئەوەی ئیشەکەی. توانین بۆ شێوە لە هەرکی بمانەوێت داینین ئا بۆ شێوە نووسینەکە ئیتر خۆت ئەتوانین دەستکاریکەی، ئەتوانین لە هەر شوێنێک بمانەوێت داینین، هەر ئەوە ئیشێتی. دێنە سەر ئەمانە لەو بەشە باستمان کرد. ئەمە دیزاینی نووسینەکەیە، تۆ ئیشت بەم شتانە ناکەوێت. ئەمانە بۆ نمونە هەنێک شتی ئیمزا و ئەو شتانەی. ئەمە date و time ەکە، هەروەها باسمان کرد کە چۆن بتوانین date بهێنین لە header ەکەیە. ئەمانە بۆ نمونە بۆ کەسانەیە کە مامۆسای بیکارین لە equation ەکانە، وەکۆسم وتمان ئەمە مامۆسای بیکارین یان وەکو تر هەر ئیشێکیان هەیە بە بیرکاری فیزیا بێ، بیرکاری بێ، کیمیا بێ، شتێک بێ. ئەمە operation ەکانی بیرکاریە، جا تەبعەن لە کیبۆردا نییە، بۆیە ئەبێت دەمێ بیانهێنی بۆنە گەورەتر، گەورەتر و یەکسان و x و دابەش و ئیتر ئەم شتانە، ڕەگ و بۆ شتانە. ئیتر ئەتوانیت بۆ نە هاوکێشەکان لەمێ بۆ شێوە بنووسی، وەکۆ بینین ئا بۆ شێوە ئەتوانێ سوادە لەو بکە. لە بەشی equation ە، لە بەشی equation ئەتوانێ سوادە لەوە بکە بەو شێوە. هەنێک هاوکێشەی هەیە کە خۆی نووسیوێتی، بەڵام بڕوا ناکەم ئەوە بەکاربهێنن، لەبەرەوەی ئەو کەسی مامۆستا یانە شتێکە خۆی بێ هاوکێشەکە بنووسێ. کلیک لە equation ەکات بەو شێوە، خۆشی ئەتوانێت لە ئینک equation ئەتوانی خۆت هاوکێشەکە بنووسیت. بۆ نمونە ڕەگی دوو، بەو شێوە ڕەگی دووت بۆ هێنێ. بۆ نمونە x دوو جار یەکسانە بە صفر کۆی یەک، ڕێک ئەوە بۆ هێنێت و کە خۆت ئەتەوێ بۆ شێوە. شتێکی زۆر زۆر جوانە بەڕای من بۆ ئەو کەسانە کە لەوانەیە حەز نەکات بە ئەم هێمایانە دانە دانە بهێنێت، ڕێک ئەوە لەوێ بە نووسین یان بە ماوسەکە نووسێت. و بۆ ئەمە matrix مان هەیە، تۆ توانی matrix بێنیت. ئیتر هەر شتێک مامۆستاکە بیەوێت یان ئەو کەسەکە بیەوێت ئەو report ە ئەسئیلە دانێی، بۆ نە هەر شتێکە ئەتوانێت بەکاری بێنێ. دێنە سەر symbol. Symbol هەنێک هێمایە، ئیمۆجیە یان هەنێک currency و شتە. ئیتر ئیمۆجی بێت، بۆ نە هەر شتێک بێت، شتێکە، ئیتر هەر شتانێکە کە بۆ جوانکاری بەکاردێن، خۆتان ئەتوانن سەیری کەن. کاتی ڤیدیۆکە پێم وابێت زۆرە، بۆیە لەمێ ئەوەستین تاوەکو ڤیدیۆیەکی تر. خواتان لەگەڵ.